سڵاو عقیدەی وەلا و بەڕا یا دوژمنایەتی و پشتیوانیکردن لای ئیبن تەیمیە چۆنە؟ بۆچی هەموو جارێک ئەم بابەتە ئەگەڕێنرێتەوە بۆ ئیبن تەیمیە؟ ئەی لەم ڕۆدا ئیسلامیەکان و سەلەفیەکان چۆن ئەم عقیدەی ئیبن تەیمیان ئیستیغلال کردووە بۆ کاری سیاسی و بۆ قۆرخکردنی حەقیقەت لای خۆیان؟ بینەرمان بن. وەلا و بەڕا یان پشتگیریکردن و دوژمنایەتی ئەو کەسانەی لە ناو بازنەی ئیسلامدان لەگەڵ دروستبوونی کیانی ئیسلامی سەر هەڵدەدات و هێدی جێگەی خۆی دەکاتەوە. بە جۆرێک سنوورێکی تۆق دەچێشێت لە نێوان کەسانی موسڵمان و ئەو کەسانەی دەکەونە دەرەوەی بازنەی ئیسلام. بەم جۆرە دەیەوێت پارێزگاری بکات لە یەکێتی ناوخۆیی و مانەوەی بنەما سەرەکیەکانی و پێناسەکردنی دڵسۆزی و گوێڕایەڵی و ئامادەبوون بۆ قوربانیدان. بە پێچەوانەشەوە هەر کەسێک بەم جۆرە نەبێت ئەوا بێبەری دەکرێت لە سوود و دەستکەوتەکانی کۆمەڵگای موسڵمان و لەم نێوەدا غەیرەدین پشکی سەرەکی بەردەکەوێت. لە دنیای ئەمڕۆدا چەمکی وەلا و بەڕا درێژ کراوەتەوە بۆ ناوخۆی ئیسلام و هەموو گروپ و مەزهەب و فرقەیەک جەخت لەسەر ڕاستی و بێگەردی خۆی دەکاتەوە دژی ئەوانی تر و لەم ڕێگەیەوە یەکتر و تەنانەت زۆر جار هەموو کۆمەڵگا موسڵمان نشینەکان تەکفیر دەکەن. عقیدەی وەلا و بەڕا یەکێکە لەو بابەتانی کە زۆر گەرم و گوڕە تا ئێستا. لەو سەردەمەدا ئیبن تەیمیە عقیدەی وەلا و بەڕای دژی تەتار و کافر و بێدینان بەکارهێنا. بەڵام لەم سەردەمەدا ئیسلامیەکان و سەلەفیەکان ئەم عقیدەیە بۆ دروستکردنی دووبەرەکی و ناخۆشی لە ناو کۆمەڵگە موسڵمان نشینەکانە بەکاردێنن. ئەمیان ئەلمانیە، ئەویان ئیسلامیە، ئەم ئیسلامیەکی توندراوە، ئەو سۆفیە، ئەویان قوبووریە، ئەویان مشرکە. بەم شێوەیە بیتاقەی وەلا و بەڕا خۆشەویستی و دژایەتی تەوزیع دەکەن بەسەر خەڵکدا. لێرەشەوە کارتی بەهەشت و جەهەنەم بە ئارەزوی خۆیان پەخش دەکەنەوە. ئەو کەسەی بەپێی وەلا و بەڕائەکە لەگەڵ ئەوان بێ ئەهلی بەهەشت و پیاوی خودا و جوندی خوددایە. ئەو کەسەی نەچێتە ناو ئەو بازنە تەسقەی وەلا و بەڕا لای ئەوان پیاوێکی خراپ ئەهلی جەهەنەم دوژمنی خوای گەورە و ملحید و بێدینە. پرسیاری سەرەکی ئەوەیە بۆچی گروپە ئیسلامی جیهادیەکان بە زۆری سوود لە تێگەیشتن و ئیجتیهادی ئیبن تەیمیە وەردەگرن لە کێشەی وەلا و بەڕادا. ئایا پێکچوونێکی ژیاری و دینی لە نێوان سەردەمی ئێمە و سەردەمی ئیبن تەیمیە لە ئارادایە؟ ئەی چۆن بە درێژایی مێژوو مەزهەب و ئاینە جیاوازەکان لەم ناوچەیەدا لە تەنیشت یەکتر ژیاون؟ ئەمە پشک خەین سەر مەسەلەی وەلا و بەڕا. لەم سەردەما وەلا و بەڕا بۆتە سلعەیەکی ڕائج، بۆتە مەزاتخانەیەک بۆ خەڵک بە ئارزوخوان بە هۆی وەلا و بەڕا. ئەو تۆ لەبەرەوەی لەگەڵ دەسەڵاتە یا تەنانەت مۆزەفێکی لە دەسەڵات یا سەرۆکێک خۆشە کافری، چونکە وەلا بۆ کەسێکی کافر هەیە. پێت وایە ئیبن تەیمیە لەمەشە هەروە بووە؟ ئیبن تەیمیە ئوستاز خۆی تەقسیمێکی داناوە، تەقسیمی تەوحید پێشتری باسمان کردەوە. لەو تەقسیمی تەوحیدەیە تەوحیدی ئولوهیەتەوەی کە بەس خوددا بپەرسرێ. تەوحیدی ڕوبوبیەت ئەوەی هەر صیفەتێکی خوددایە وەکو خالقیەت، وەکو حاکمیەت، وەکو حکمکردن تەنها هەر بۆ خوددایە. ئەلێرەوە دوو جۆر سەلەفی پەیدا بوو. سەلەفیەک پەیدا بووە ئەڵێ ئەوەی کە حاکمە و دەسەڵاتدارە ئەبێ موطیعی بی. ئەمە زیاتر لە مەدخەلەکانە هەیە. ئەبێ موطیعی بی، چونکە ئەوە حاکمیەک و خوا دایناوە وەکو خەلیفەی خوا وایە لەسەر ئەرزاوە، ئەبێ موطیعی بی و وەلی ئەمرتە. بە چەند نصوصی حدیث و ئەمانەی هینێکە ئەو خروج لێ و نابێت. بەعکسی شەوە کۆمەڵی تر ئەڵێ ومن لەم یحکم بما ئەنزەل الله وەکو خەواریجەکە حکمینەکە ئەمە کافرە. هەر لەمە وەری گرتووە، لەم تەوحیدی حاکمیەتەوە وەریان گرتووە. وەکو تەوحیدی ئەسما و صفاتەکەش بۆ یەکە وتمان کە ئەوەی پێ بشارێتەوە کە مەجاز نییە لە قورئانە، بەڵام مەقسوودم پێ ئەمە لێرەوە وەریان گرتووە. یعنی ئیبن تەیمیە خۆی نەهاتووە بڵێت بەو شێوازە، یعنی لە زمانی خۆی حکمی نەکردەوە بەوەی کەوا بڵێ وەکو خەواریج حکم کایە وەکو مەدخەلیانی ئێستاهیل، بەڵام لەو تەقسیمی تەوحیدی ئەو ئیسفادەیان کردووە، ئەو تەنزیری کردووە. بەڵێ ئەمان تەطبیقیان کردووە. بەڵێ ئیبن تەیمیە وەکو چۆن بڵێ ئەم تەقسیمی کە داناوە وەکو مەشروعێک دایناوە، دوای ئەوان هاتوون وەکو میکیالێک وەکو ترازوویەکی نەکەی خۆیان پێکێشاوە. با بڵێن ئیبن تەیمیە پیاوێکی عالمێکی بەرز بووە ئیلە ئاخری. بەرحەڵ معقولە لەم سەردەمە ئێمە شەڕ لەسەر عالمێ بکەین کە 1200 ساڵ لەوە پێش مردووە فتواکانمان کوشتن و بڕێن ئەمەم و دەریای خوێنە ئەڕژێ بە قسەی ئەو. یعنی ئەمە چ عەقڵێتێکی ئینسانیە، یعنی
وخۆمان ئێستا لە سەردەمای بەشەر نین ناتوانین فتووا بین پێویستەکە بگەڕینەوە 1200 ساڵ لەوە پێش والله ئوستاز ئینسان مرۆڤ یا 1000 ساڵ لەوە پێش مرۆڤ خۆی وەکو بەندەی موسڵمان سەرچاوەکەی قورئان و سنەتە لە دوای قورئان و سنەت کۆمەڵی زانای مجتەهید هاتوون کە ڕاوی قورئان و سنەتیان کردو لە لای ئەهلی سنە و جەماعە بە عامی هەتا بە برادرانی ئەوانی کە خۆیان ناوناوە سەلەفیش بە بڵێن وهابێت کە خۆی ناوە سەلەفیەت ئەوانی شەر تەفسیراتی سەلەفی صالح بە قورئان و سنەت بۆتە سەرچاوەی پیادەکردنی ئەحکامی عیبادات و معاملات و ئەم شتانە دەبینین چوار مەذهبی مدەوەن هاتووە ئەمە جەمانە هەمووی مدەوەنن مەذهبەکان کە وترا مەذهبی مدەوەن فەرقی هەیە لەگەڵ مەذهبێکە کە مدەوەن نییە کە ماڵین ئیمامی حەنەفی مالکی شافعی ئیمام ئەحمەد مەذهبیان مدەوەنە یەکێ لە شەرتەکانی مەذهبی صحیح ئەوەیە کە ئەم مەذهبە مدەوەن بێ و متداول بێ دەست بەدەست هاتووە تاوەکو ئێمە ئێستا زنجیرەیەکی علمیمان هەیە مەلای کوردستان هەتاوەکو ئیمامی شافعی چونکە لەسەر مەذهبی ئیمامی شافعی زنجیرەکە مامەسا بە تەلەبەیە ئەو هادینیان وەرگرتووە گەیشتۆتەوە بە سەحابە دەست بەدەست وەریان گرتووە ئەگەر دین لەمە بترازێنی هەر زانایەک بێ خۆی ئیجتیهاد کە ئەگەر لەسەر ڕێچەوی ئەوان بێ لەمان قبوڵە و زانایانش و مسلمانانش لێیان قبوڵە و ئەو ئیسلامە سەمح پاکە جوانەی کەوا هەزاران ساڵ ژیاوە لەگەڵ مەسیحی و لەگەڵ یەزیدی و لەگەڵ ئەمانە هەبووە مناوەنە شاد نەبووە لە بەینیانە غەیری ئەم فیرەقە تازە و پێگەیشتوانەی کەوا ئەو مەذاهیبەی پێڕەفزە لەوە ئیسفادەی کردووە لە ئیبن تەیمیە کە زانایەک بۆ 700 ساڵ لەمەوە پێش وەفاتی کردووە ئەم یەت چون کە بڕوای بە مەذهب نییە و چونە ژێرن مەذهبێکی معتەبەر فێری ئەوەیە کە ئەمیان ڕەو بێ فێریەوەکە قبوڵی خەڵک کاتون کە تەواوی ئەو مەذاهیبانە کە هەیە زۆربەی ئەهلی تەسەووفن و هەبوون و لە عالەمی ئیسلامی خزمەتیان کردو لە دەرەوەی ینی پێت وایە لە دەرەوەی مەذاهب توندڕەوی و تیرۆر بەڵێ لا مەذهبی دوای کردووە جا ئیبن تەیمیە چونکە متعصب نەبووە بە مەذهب خۆی بە مجتەهید زانیوە کابرایەکە عالم بوو لەواتی ئالیەتی ئیجتیهادیشی هەبوو بێ خۆی وەکو خۆی وەکو خۆت پێی وا بۆ هەندێک جار کە فتوای داوە بە غەیری شافعی و حەنەفی یا هەندێک جار فتوای هەیە خۆی ئەڵێ خوای گەورە دینی ئیسلامی دروست کردەوە پێش حەنەفی و مالیکی و شافعی و ئەحمەد خۆی بەوە ئیسفادەیان کردووە کە بڕوای نەبووە بە مەذهبێکی متداول وەکو خۆی وەکو مجتەهیدێک ئیبن تەیمیە ئیجتیهادی کردووە هاتوون لەمە ئیسفادەیان کردووە نەچنە ژێر مەذهبێکی معەنەوە بۆی کەوا ئەوەی کە خۆیان ئەیانەوێ ئەو تیارە فکریە جیهادیانە بکوژن و ببڕن و فتوا بدەن و ئەمانە باشە مامۆستا پێت وایە ئیبن تەیمیە زانایەکی معتەبەرە بۆ ئەمڕۆ یا چۆن سیر مامۆستاگیان هیچ زانایەک خۆی ئیدعای ئەوەی نەکردووە هەرچی من هەم لەسەر حەقی مطلق حەقی تەواو لای من هیچ زانایەک وای نەوتوە تەنانەت زانایەکی وەکو ئیمامی مالکە لە قەرنی سەلەفی صالحا بۆ تابعینی دیوە بەڵێ وەکو ئیمامی شافعی زانایەکی گەورە بۆ لە تابعین وەکو ئیمام ئەبوو حەنیفە خۆی کە 12 سەحابەی دیوە هەمویان پێیان وا بووە وتوانە مەذهبی من بەلای خۆمەوە حەقە بەڵام احتیمالیشی هەڵە بن ئیبن تەیمیە شەمان شێوە زانایە بوو بەڵکو عولەما مەئاخیزی لەسرە تەنانەت ئیبن حەجەر عەسقەلانی باسی دەکات کە چەندێک هەڵەی هەبووە بۆ ئیبن حەجەر عەسقەلانی خۆشی شیویستوە کاتەکەمان نەما مامۆستا بەس ئیبن حەجەری هەیتەمی ئەسڵەن بە کافر و فاسق نایە نە ئیبن تەیمی ئیبن حەجەری هەیتەمی بەڵێ ئەو محەدیث بووە ئەو بە عەبدێکی ضال و مضل بە کافر نا من ئەوەی کە بینی بێتم ئەڵێ ئیبن تەیمی ئیبن عەبد خذله الله ابن القيم الفاسق ابن تيمية الفاسق وتلميذه الكافر ابن قيم أويك استاهل خيال ما بين من نقيش ثم تخدم هو عبارته بس هو عبارتك هي لفتاوى حديثية كيابه بشوية عبد ضال مضل أضله الله أو أخذ له أم وش عبارة رسالة مفتونة إمام سبوكيش معناها كيوجد مسألة قول كردني بقي دمي عرش وخوال سرجيك وأمانة تكفيري كردوا محقة إمام سبوكي بينما شيخي ذهبي كأما أبي ستير نعمي كان يربو إمامي سبوكي إمامي ذهبي كتلبي هو خوي الرسالة كيبو عليه الله من ديم لبدايتها چونك ابن تيمية بتشن مرحلة رويشتو بامصا مرحلة نشأتي مرحلة بارزبوني مرحلة كواك جيشت أوي كوا ادعاء اجتهاد يكردو أمانة بلا من همان كاتشا ابن تيمية لا علماء زماني خوي محبوب نبوة بويا لسجنا وفاتي كردوه الشرج جار حو جار جيراوه وتنجارك توبي بيكراو ما مسأساو بمفخرة باسي كإمامي مجاهد بو جيراو نقول ما هر توبشي بيكراو ابن حجر خوي باسي قال الدرر الكامنة الله الشاتية كوتي أو من هرشي لا وتوما لباري
عرش و ئەمانە لی پەشیمانم تەنها ئەوەنە بڕوام هەیە ئەم ئاەت و حەدیسانە هاتوون و هیچ دەعوی لێک و هیچ شتێکی ناکەم و ناژڵێ ئەمە حەقیقەتێکی هەیە. بۆچی لەگەڵ سەرهەڵدانی ئیسلامی سیاسیدا جارێکی تر چەمکی وەلا و بەڕا لە جیهانی ئیسلامیدا سەر هەڵدەداتەوە؟ ئایا ئەمە پەیوەستە بەبوونی زوڵم و ستەم و ناداتپەروەری لە کۆمەڵگا موسڵمان نشینەکان یان پەیوەندی بە کارایی باوەڕی پشتگیری و دژمنایەتیەوە هەیە بۆ مەرامی سیاسی و بەکارهێنانی ئاین بۆ گەیشتن بەدەسەڵات؟ وەلا و بەڕا لای ئیبن تەیمیە جار حەزەکەم تعریفێکی پێشەکی بۆ وەلا و بەڕا بکەین مەبەست چیە لە وەلا و بەڕا لەناو بەتایبەتی لەم ڕۆیە کە زۆر بەکارهێنرێ. وەلا و بەڕا پێش ئیبن تەیمیش تەسەردەمی ئیبن تەیمیشە بە تایبەتی زیاتر زەق بووتەوە بە معنای هاوکاریکردن، پشتگیریکردن یا دروستکردنی ئەتوانین بڵێن دروستکردنی ئیستیعدادێک لە ئینسانە بۆ ئەوەی بەردەوام ئامادە بێ بۆ پشتگیریکردن و ئینفعالکردن بۆ پشتگیریکردنی برا موسڵمانەکەی خۆی یا برا ئیماندارەکەی خۆی. بەڕائیش بە هەمان شێوە بەعکسی وەلایە کە دروستکردنی ئیستیعدادێکی نەفسی، ئیستیعدادێکی ڕوحی جەسەدی لە ئینسانایە بۆ دژایەتیکردن، بۆ ڕوبەڕووبوونەوەی کەسی یا بڵێن غەیری موسڵمان لەسەر ئەساسی عەقیدەیە، لەسەر بێگومان لەسەر ئەساسی عەقیدەیە. ینی خۆی بەشێکی زۆری ئەوەی کە ئیبن تەیمیە قسەی لەسەر ئەکات لە مەسائیلی عەقیدە مەسائیلی وەلا و بەڕا کە خۆی لە مەجموع الفتاوى هاتووە ئەڵێ من كان مؤمنا وجب موالاته من أي صنف كان ومن كان كافرا وجب معاداته من أي صنف كان. يعني ئەگەر کابرا هەر ئەگەر زوڵمیشکە ئەگەر ئیماندارەکان شەڕشکەن لەگەڵ یەکە ئەو ئاەتە ئەهێنێتەوە بە دلیل وإن طائفتان من المؤمنين اقتتلوا ئەگەر یەکتریش بکوژن مادەم ئیماندارن وجب موالاتهم من أي صنف كانت ظلمة وإن ضربك وأخذ مالك أو هر موالاتي واجبة. يعني ابن تيمية لسر أساسي إنساني اشتكناك بس لسر أساسي كأمام مسلمان وأمان بابلين لسر أم فرقين مرجع مثلا أهل السنة والجماعة شيعة بهرتو بمعاداتي بكيت خونا بموالاتي. ابن تيمية باسي فرقك أو فرقك لنيوان فرقك مثلا باسي جهمي وباسي معتزلة غيري خوارج وأنا شكا بشك لوانا ويا أشعري كزوربي خلقي إما أشعرية يا أواني منتسب بمذهب الشافعية أشعرين الله أمانة واجب موالات يعني هل الدائرة إسلام نتشون تدروا بلام غيري أمانة البته بو خد زاني يعني كتابك ابن تيمية منهاج السنة النبوية لسر الشيعة زورتنا يعني أول خرابترن لا شيعة خارجي ملة بلا أول خرابترن ليهود ونصارى كأو لا يهود ونصارى خرابترن هذا وجب معاداتهم من أي أهل التصوف لأهل التصوف ابن تيمية فرق ككاد يعني أو التصوف فرقه جواز يعني هني كان أهل خرافة أهل بدع وأهواء أمانة واجبة معاداة يعني دجاياتي كده يعني والله الله مجموعي كتريشيان هي كالجنيد البغدادي والسليماني داراني وعبد القادر قيلاني الله أمانة وأن لقلنا وراستي إسلاما وأمانة أجر دين بريتيا لما لا أمانة ويا أهل تصوفين بلام بشويكي قشتي أهل التصوف بشويكي عام بأهل أهواء وبدع وأهل خرافة ودرشون وقلتني الريباز يكاتونا الريباز كي عرفانية هنا وتناودين بابلين ابن تيمية لبيش ابن تيمية مثلا زانان أهل السنة زور بس لما مسلي ولا وبراء وشتناكن ابن تيمية أما اللي شو هنا بمزق كردوار هميشه لسردمي صراعات السياسية ولا أبراء دركبية هميشه لكاتم الملانيا لدروسكني قواري سياسي لدروسكني قواري حزبي لدروسكني قواري دولتيا ولا أبراء زقبيتوا ويا حل السرطة إسلامي شو ولا أبراء كان زۆر باسیە کەن چکە سەرەتای تەکوینی دەوڵەتی ئیسلامی بووە ناتوانین بڵێن دەوڵەتی ئیسلامی توانین بڵێن سەرەتای دروستبوونی جۆرێک لە قەوارەیەک بووە کە لەسەر ئەساسی عەقیدەی ئیسلامی دروست بووە و ئاەتەکانیش واضحن کە باسی موالاتی الله ورسوله والمؤمنون كإنما وليكم الله ورسوله والمؤمنون باسی موالاتەکە لێرە ئەلبەتە ئەو مەرحلەی خطورەت و مەترسی بووە لەسەر قەوارەکە بۆیە بنیادی عەقیدەیەکیان کردووە کەوا غەیری مسلمانیان
غێری يعني مسلمان ئەوە بەقوت بێت تعسبێکی دینی بێ ینی بەم شێوەیە بڵێ بەو معنا کە پێویستە بە عەقیدە بپارێزی ئاینەکە بەڵام لە بواری عەمەلیات دەوڵەتەکە ئاینەکە ئاینەکەش و دەوڵەتەکەش هەردووکیان بە عەقیدە بپارێزری بەڵام لەگەڵ ئەوەیشە لە بواری عەمەلیە سیرەکەی پێغەمبەر دوردی و خی لەسەر بێ بەو شێوازە تعاملی نەکردو مەسەڵەن تعاملی لەگەڵ یەهود و مشریکی ناکردووە و قەرز و قۆڵە و مامەڵەیش هەبووە هەر لە قورئانیشە ئەفەرمێ لا يؤاخذكم الله عن الذين لم يقاتلوكم في الدين أن تبروهم وتقصدوا قرآن فرميت شاكش بين لقليانا نعم معادات بس أوي مدينة كرت جولك وك درأك بيغمبر درودي خواه لسر بشويتي قواناغ بندي هم يعني دركت تدعي أفرمي لا يجتمع في الجزيرة دينا أخرجوا اليهود والنصارى من جزيرة العرب أخرجوا المشركين من جزيرة العرب يعني بأوكم لي بڵین دایەنگەی ئیسلامە ئەبێت تەنیا ئیسلامی تیابێ بەو معنە لەو ئەلبەتە لە سەرەتای هاتنی پێغەمبەر دوودی خوای لەسەر بێ بۆ مەدینە جۆرێک لە تەحالفی لەگەڵ یەهودا کرد کە مەشهورە بەڵام ئەوە بوو دوایی تەحالفەتکە تێک چوو مەکە و مەدینە ئەلبەتە دیارە تێڕوانینی پێغەمبەر دوودی خوای لەسەر بێت تێڕوانینێکی دەوڵەتیش بووە بۆ ئەو مەسەلەیە پاراستنی قەوارەکە بووە بۆیە ئەبێ مەکە و مەدینە و جەزیرەی عەرەب خالسەن بۆ ئیسلام بێت بەڵێ دوای خۆی وتی هەر لەسەر مەرگیشا فەرمی ئەخرجوا المشركين من جزيرة العرب أخرجوا اليهود والنصارى من جزيرة العرب زۆر باشە بين سەر سەردەم ابن تيمية أو صار چەند سەدەیە وفاتی کرد لە قەرنی حوتی هیجری بووە بەڵێ يعني ئەو 700 ساڵە تقریبا زیاتر سەدای ابن تيمية بەتابەتی لە وەلا و بەراءە لەم ڕاڵی لەم کە بەرەی مزگەوتەکانەوە دەنگیەوەنە زۆرە هەر قسەیەک لەگەڵ کەسێک کاکە تۆ وەلا و بەراء تەواو نییە شێخی ئیسلام ابن تيمية ئەڵێ ئەبێ ئاوا بێ ئەمە بۆ لەم سەردەما ابن تيمية زیندوو ئەبێتەوە ابن تيمية لەگەڵ دروستبوونی جەماعەتی ئیسلامیە زۆر بە قووەت هاتنە وەڕەپانەکەەوە ابن تيمية نمونەی یعنی ئەتوانی بڵێن شۆڕژگێڕێک پیشان ئەدەن جەماعەتی ئیسلامی و بە تایبەتی جەماعەتی ئیسلامی جیهادیە ئیسلامی سەلەفی جیهادی ئەمانە چونکە ابن تيمية خۆی بۆ خۆی بە عەمەلی لەو سەردەما تەتەر پەلاماری ئەو قەوارەیە داوە کە ابن تيمية تیا بووە و خۆی جیهادی کردووە و خۆیشی نمونەی ئۆپۆزیسیۆن بوون بووە نمونەی معارەزە بووە کە گیراوە 7 ساڵ لە سجناوە ابن تيمية لەگەڵ دەسەڵاتی سیاسی ئەو کاتەیە مشکلەی نەبووە دەسەڵاتی سیاسی وڵاتە مسلمانەکان ئەسڵ موالیش بۆ بووان بەس گرفتەکە لێرە ئەمان ئەم وەلا و بەراء دژی دەسەڵاتی سیاسی و کۆمەڵگەی مسلمانەکان خۆی ئیشکالی گەورە ئەوەیە یعنی تۆ کاتێک کە جەماعەتی ئیسلامی لە کاتێکە یعنی کە قورئان ئەفەرمێت ئەگەر جەماعەتی ئیسلامی گەیشتە حەدی خلافاتیان یەکتریشیان کوشت تۆ موالاتیان ئەەکەی بەڵام ئایا دەسەڵاتێک ئیعلانی کوفری بەواحی خۆی نەکا کە وشەی کوفری بەواح زاراوەیەکی حەدیثە کە لە حەدیثە هاتووە کە ئیعلانیکە ئایا شەرعەن و دروسە محارەبەکەی و دژایەتیکەی وەلا و بەڕا بەکاربێری دژی ئەوە مەسەڵەن ئەگەر عەسکەر بۆ نمونە دەسەڵاتی عەسکەری ئینقلابێکی عەسکەری بکات یا نخبەیەکی شۆڕژگەر ئینقلابێک بکات و پێی وایە شەریعەتی ئیسلامی مەصدەری ئەساسی تەشریعە کە لە تەشریعاتی بۆ نمونە هەرێم و عێراقا هەیە ئایا دروستە تۆ وەلا و بەڕا بەکاربێری بۆ ئەو مەسەلەیە بە قەنەعەتی من دروست نییە بەڵام ئەمە جەماعەتی ئیسلامی بۆ ڕاکێشانی هێزی جەماوەری و هێزی دەنگدەر و هێزی بەرەیەکی بەرفراوان وەلا و بەڕا بەکارهێنن لە ئەو بوارە یعنی تۆ بەڕێزت پێت وایە کەسێک کەوتی تۆ وەلا بۆ حکوومەت بۆ دەسەڵات بۆ هەر دەسەڵاتێک بەم شوێ بێ کوفرە ینی و تەکفیریە لەوە زیاتر هەیە ینی کە تۆ بۆ تاوانبار کرد کە تۆ ئەبێت تەبەڕا بکەیت لەم دەسەڵاتە لەبەرەوەی دەسەڵاتێکی زاڵمە بۆ زوڵم یعنی زوڵم دەسەڵاتێک ناخاتە ناو کوفرەوە کەم دەسەڵاتەیە لە سەردەمی ئیسلامە لە سەردەمی ئومەویەکانە عەباسیەکانە عوسمانیەکانە زاڵم نەبوو بێ کەم دەسەڵات باسی عومەری کوڕی عەبدولعەزیزە عومەر نمونەی عەدالەت بووە بەڵام غەیری ئەو بڵێ نمونەی عەدالەت بووە غەیری عومەر هەموو دەسەڵاتەکان بە ئیتیفاقی مؤرخین الطبري بۆ نمونە یعنی ئەمە دەسەڵاتی سەردەمی ئیسلام بووە کە قیاداتی جێشی ئیسلامی تەبەری خۆی لە تاریخی تەبەریە هاتووە ئەڵێ کە عێراق ڕزگار کرا عمەری کوڕی خەتاب نابەیەکی بۆ قیاداتی جێشی ئیسلامی نووسی کە ئیتر لەو لا مەڕۆن ئەو متەقانە قایم و پەلاماری ئیقلیمی جیبال مەدەن تەبەری خۆیە فەرمێ ئەڵێ بۆ ڕاوڕوت و بۆ
غەنیمەت قیاداتی جێشەکە پەلاماری ئیقلیمی جیبالیاندا و ئەڵێ لە جەلەولا 100 خەڵک کوژرا یعنی بەشێک لەو غەزەواتەی کە کراوە بەشێک لەو ستەمەی کراوە بەپێی ئەهوا و بەپێی ئیشتیهاداتی قیاداتی سیاسی هین بووە و کە بەدەسڵاتێکی ئیسلامی و کەسیش نەیوێەوە نەیتوانیوە بڵێ نە لە ڕووی شەرعیوە ولا نەڕووی عەمەلیوە بڵێ ئەم دەسەڵاتێکە پێویستە موالاتی نەکەی یا معاداتی کەی هەمووی وتیانە واجبە با ئەمە واضحتر لە ئێستا مەسەلەن با بڵێن دۆڵی ئیسلامی بەگشتی و بما فيهم هەرێمی کوردستان هەمووی بەڕێزت خۆت قانونیت پێتوانێت زۆربەی یاساکانی هەرێمی کوردستانیش لە شریعەتی ئیسلامی و هەڵقوڵابن بەتایبەتی ئەحوالی مەدەنی و شەخصی ئەوانەی تریش زۆر منافی نەبن بەلانی کەمەوە ئەمانە تەئسیلی فکریان بۆ کردەوە بەتایبەتی سەید قوتە کە لەگەڵەوە مفەکیرێکی گەورەی سەردەمی خۆی بووە پێش ئەوەی بێتە ناو ئیخوان مسلیمینەوە دوای ئیخوان مسلیمینیشدەوە چێ بڵێن جوانترین تەفسیری بۆ ئیسلام نووسویە ئەگەر ئەو بەشەی مەسەلەی قیتال و مەسەلەی وەلا و بەڕاو جەماعەتی ئیسلامی لێ دەرکەی و کتێبەکەی معالمەکەی لێ دەرکەی ئەمە تەئسیلێکی بۆ کرداوە کەوا کاردانەوەیەک بۆ بەرامبەر بە کەوتنی خلافەت ئەو سەید قوتب تەنانەت بە مزگەوتەکانی ژەڵە مەعابدی جاهلی بەڵێ مەعابدی جاهلی و ئەڵێ ئێمە نەکەوە ئەڵێ نابێ ئێمە پینە و پەڕۆی بۆ بکەین ئەمە جەهالەت و تەواو و نابێ ئێمە لە نیوەی ڕێگا بگەینە یەک کە ئێستا جەماعەتی ئیسلامی ئیمە الکوفر و ئیمە الئیسلام تەواو یعنی ئەو باسی مفاسەلەیەکە کە شکوری مستەفا جەماعەی تەکفیر و هیجرەی کە ناوێنە جەماعەی ئیسلامی دروست کرد هەمووی لە سەید قوتب وەرگرت ببوورە بەڕێزت ئەمە ئاخر پرسیارمە کاتمان نەماوە بەڕێزت پێت وایە وەلا بڵین ئیبن تەیمیە لەم سەردەمایە لەلایەن ئیسلامیەکانەوە زوڵمی لێ کرێ تەوزیفی مەقولاتی ئیبن تەیمیە ئەکرێ بۆ مەسائلی سیاسی خۆی بەو شێوەیە نەبوو بۆ مەسائلی حیزبی بەڵێ بەو شێوازە زەقەی ئەوەی ئەمڕۆ ئەوان ئەیکەین بەو شێوازە نەبووە چونکە ئیبن تەیمیە بە شێوەیەکی عموم فیرق و مجتمعاتی ئیسلامی بە غیر ئیسلامی دەرنەکردووە وەلا بۆ ئەوانە هەبێ و غیری ئەوان یا ئیبن تەیمیە نەیوتەوە وەلا بۆ من یا بۆ ئەو فیرقەیە کە من تیا قیتالەکەم بەرامبەر تەتار وەلا بۆ من هەبێ وەلا بۆ غیری من بەعکسەوە ئیبن تەیمیە لە یەکێک لە کتێبەکانی نامە بۆ سەخەری کوڕی عەدی ئەنێرێ کە یەزیدیە و وەسفێکات ناوی ئەنێ تەقی نەقی کەچی لەم سەردەما داعش ڕۆشتون هەمویان کردووە سەبایا و ژنەکانیان فرۆشتن و پیاوەکانیان کوشتن سەید قوتب جۆرێک لە توندی تایە بێگومان لە فتوواکانی بەتایبەتی لە مەسایلی جیهادی مەسایلی وەلاوبەڕا بەڵام هێشتا ناگاتە ئەوەی کەوا تەوزیفی سیاسی ئەمڕۆ ئەکرێ بە وتەکانی وابوو بێت. لەگەڵ نەبوونی چوارچێوەیەکی دیاری یاسایی و دەستوری و مەدەنی بۆ کاری سیاسی و پێکەوە ژیان دەرگای ڕاوەی گروپ و مەزهبە ئاینیەکان دەکرێتەوە بۆ دابەشکردنی کۆمەڵگا بەسەر بەرەی خێر و شەڕدا و ئەمەش کۆمەڵگای ئیسلامی زیاتر لە جیهاندا دەبڕێت.